پێستی چ بووە؟ ها ئەمەی چ بووە؟ مناڵێک بوو 7 ساڵ شەکرەی هەبوو. ئەو مناڵە کە ڕوقیەکەی کرد، ئەو قژ هاتە دەر. ئەو مناڵی ڕوقەکەی ئێمە بوو، مەنار بوو. بەڵێ. لان لەگەڵ ئێمە بە مشارە کرد. بەڵێ، لە کوردستان. ئەو بەس live لەگەڵ ئێمە. لا، لەوێ گوێ. ئەو وێنەی کە ئێوە ئەیبینن، ئەوە مو ئەبینن، ئەوە ڕوقەی live مان هەبوو. مناڵێک 7 ساڵی بوو، شەکرەی هەبووە، زۆر بێزاریش بووە. 7 ساڵ شەکرەی من 7 ساڵی بوو، شەکرەی. 7 ساڵ شەکرەی. 7 ساڵ شەکرەی هەبوو. کە لە live ەکە لەگەڵ ئێمە ئەبێ، ئەو هەموو مووە لە ناو قوڕگی هاتە دەرەوە. ها تەماشاکەن، ئەوە لە کوردستان بووە. ئەو ڕشانەوەکانش هەمووی ئەوە نییە؟ ئەو ڕشانەوانش تەماشێکە، ها شتە سەوزە مەوزانە، ئەوە عەلاگەیە، ئەو عەلاگەی سحرەکەیە. ها ئەمە تەماشای کەن، ها تەماشایان کەن. ئەمە لە لای منش نییە، من لێرە خوێندبووم، live م کردبووە، لە کوردستان لەگەڵ مناو، لە کوردستان لەگەڵ مناو. جدێ برا، ئەو لە بۆ برانەی ناردوو، قسەی لەگەڵ برانە کرد، گەدمینەکان کردبوو، ئەوە داوێتەوەی کەینێ بۆ پار. ئەوە گوێ لە ڕوقیەی تۆ گرت بوو لە یوتوب، نەگرت بە live. لە یوتیوبەکە بوو، لە live ەکە نەبووە. Live ەکە ساعتێک 24 دقەکە. ئەڵێ مامۆستا ئەڵە تێگەیشتە، live نەبووە. ئەو لینکەی دامان ناوە لەو page ە، ئەڵێم ساعتێک 24 دقەی گوێ بگرە. ئەڵێ لەوە گوێی گرتبوو لە کوردستان. ئەڵێ 7 ساڵ شەکرەی هەیە، ئەو تۆپەڵە مۆلە قوڕگی دێتە دارێ، ئەو عەرشانەوە عەلاگە مەلاگە لە دوی هاتوتە دەرەوە. دیاڵە تۆتوانێ بڵێ نیە؟ هەیە کاکە، هەیە کاکە. باوەڕەکەی باوەکە باوەڕ ناکە، لە خەڵکی گەڕێ، لە خەڵکی مەشێوێنە. با خەڵک بخۆ داعی چارەسەری خۆی بگەڕێ. باشە کە ئێستا ئەو منداڵە شیفای بۆ هاتوو بە ئیزنی ئەڵڵا سبحانه وتعالی، بە ئیزنی ئەڵڵا.